بە ناوی خودای گەورە و میرەبان ئازیزانی خۆم سڵاوی خواتان لێبێ خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێدا ماڵی بەختیار لە کەناڵە جوانەکەی دیمەنەوە بە ئێوە شاد دەبمەوە ئەزیزانی خۆم ئەم بەرنامەیەمان ڕەنگە جیاواز بێت چونکە ماڵی بەختیار لە ماڵی یەکێکی ترایە کە بریتیە لە ئامادەیی لیدەرسی ناحکومی خۆشبەختم ئەمڕۆ ئامادەی لیدەرسی ناحکومی بە خۆیان و بە فێرخوازەکانەوە میوانداریان کردوین. ئەمڕۆ ئەو بینایە و ئەو شوێنەی و ئەو ماڵەی کە منی تێدام و بەرنامەکەی پیا تیا پێشکەشەکەم ئامادەی لیدەرسی ناحکومیە و فێرخوازە بەڕێزەکانیش بریتین لەو قوتابیە بەڕێزانەی کە فێرخوازن لەم ئامادەیە. بۆیە بە ناوی خۆشم و بە ناوی بەرنامەکەشەوە و بە ناوی بینەرانی ئازیزشەوە بەخێرهاتنی جەنابتان ئەکەم. بەخێر بێن بەسەر چاو. گەنجە جوانەکان ئەمڕۆ باسەکەمان پەیوەندی بە جەنابتانەوە هەیە. کە ئێمە ناومان ناوە ماڵی بەختیار، هەستەکەین کە هەندێ ماڵ هەیە بەختیار و ئاسوودە و خۆشبەخت نییە لەبەرئەوەی کە کچەکەی یان کوڕەکەی وەکو پێویست ناخوێنێت. ئەمڕۆ باسی ئەوە دەکەین کە هەر بە جدی با قسەیەک بکەین و دەردەشەیەک بکەین قوتابی بۆ ناخوێنێت؟ قوتابی بۆ ساربۆتەوە لە خوێندن؟ ئەو حەماسەتەی خوێندنی جاران بۆ نەماوە؟ ئێستە لەگەڵ هەموو ئەو تەکنەلۆجیا و وە لەگەڵ هەموو ئەو ئاسانکاری کە هەیە هەندێکتان هەیە وەکو نەستەلە ماشەڵا بە سەیارە دێیتە بەر دەرگا بە سەیارە ئەڕواتەوە بۆ ماڵەوە ئەڕۆیتەوە بۆ ماڵەوە خواردنی جوان و ڕازاوە و سفرە ڕازاوەیە کە بە دڵنیایەوە ئەوانی کە مۆدیلی هەشتاکان و نەوەتەکان بین ئەزانین ئەو خواردنی کە ئێستە لەسەر سفرە هەیە بە هیچ شێوەیە لە حەفتاکان و لە هەشتاکان و ئەتوانین بڵێین هەندێ جاریش لە دووهەزارەکانیشا نەبوو. ئێستا وەسائیلەکانت لەبەردەستایە، قەڵەم، وەریقە، ماجیک، وایت بۆرد. ئێستا زۆرێ لە قوتابخانەکان تەنانەت وایت بۆردیشی تێدایە. زۆرێ لە قوتابخانەکان هەندێ جار گەشتۆتە ئەوەی کە تابلێت و شاشەی زەکی و شاشەی زیرەکیشی تێدایە. بەس پرسیارەکە لەوایە قوتابی بۆ ناخوێنێت؟ هۆکارەکەی چییە؟ ئێستاکێ بارودۆخە سیاسیەکە ڕەنگە تۆزێ باش و چاک و مەزبووت بێ. ئەگەر جیلی ئێمە باسکەی، کە جیلی نەوەتەکان و پێش دووهەزارەکان بوو هەمووی شەڕی ناوخۆ و شەڕی ئێران و عێراق و شەڕی حیزبەکان بۆ یەکەوە و شەڕی ناوخۆ و شەڕی ناو نێودەوڵەتی و شەڕی حکومەت لەگەڵ لەگەڵ تیرۆر و لەگەڵ هەموو شتێکە بەڵام ئەو شەڕ و ئاژاوانەش نەماوە ئەی بۆچی قوتابی ناخوێنێت؟ ئەگەر زەمانی ئێمە هەر یەکێک لە ئێمە و بەتایبەتی ئەو دایک و باوکانی کە سەیری بەرنامەکە مەکەن ئافرەتان تۆزێک کەمتر بەڵام کوڕەکان و ئەوانی کە تەمەنی منە زۆر بە دەگمەن لەگەڵ خوێندنا ئیش و کار و کاسبیمان نەکردووە زۆر بە دەگمەن هاوین بووبێت لە پانزەی پێنجەوە تا پانزەی نۆ کارمان نەکردبێ کاسبیمان نەکردبێ لە گوڵەبەڕۆژە فرۆشتنەوە بیگرە هەتاوەکو پاڵی عارەبانە نان و هەتاوەکو دوکانداری و کرێکاری ئێستە نەستەلە جەوی هەیە شەبەکەی فولە عارەقی نەبینیوە ماشەڵا پێستی ئاوای لێ بکە وەکو ئەڵێت خوێنی لێت کێت ئەمەنە جەو و شەبەکەی فولە و میزاجی مەزبوتە بەس خۆی پرسیاریشە ئەی بۆ ناخوێنێت زەمانی ئێمە گەنجە جوانەکان زەمانی ئێمە بۆ کارەبا دەچووی بە عاسمانە بەتایبەتی جیلی نەوەتەکانی ئێمە کارەبا و ئەوە هیچ علمی مۆلیدە نەدۆزرابووە هەر نەبوو یانی لە هیچ گەڕەکێک و بانێکا مۆلیدە هێشتاکە نەبوو و زائیدەن کارەبای حکومەتیش ڕۆژی سەعاتێ دوو سەعات سێ سەعاتێ بوو و تەنانەت ئیستش لە بیرمە لایت شەحن نەبوو بۆ معلوماتی جەنابتان ئەوەی کە ئێوە ئیستاکێ گڵۆپی شەحن هەیە و لایت شەحن هەیە و یانی کارەباش ببڕێت وەکۆڵێت ڕووناکییە و ژوور و ماڵ و هەمووی ڕووناکییە زەمانی ئێمە ئەوەش نەبوو. فانۆزێک، لەمپایەک، لۆکزێک، ئەوانەی کە بینەرەکانمن سەیرەکەن کە لە هەشتاکان و لە نەوەتەکانە چۆن دەخوێنرا، جا ئەوەی لە ناو شارا بێ ڕەنگە تۆزێ باش بێ، ئەوەی لە قەزاکان بوو هەر تۆزێ خراپتر بوو، ئەوەی لە لادێکان بوو هەر زۆر زۆر وێرانتر بوو، بەڵام ئێستا کارەبای بەردەوام، خواردنی بەردەوام، مەکتەبی باش تا ڕادەیەک، وەسائیلی گەیاندن، ئەی پرسیارەکە لەوایە با من و ئێوە موناقەشەیەکی بکەین، ئەی تەلەبە بۆ ناخوێنێ؟ برادەرێک گوتی وەڵا لە تێریە بەس ئایا لە تێریە ینی تۆ بڵێ گەشتبێتە ئەوەی کە لە تێریا قوتابی نەخوێنێت یان هۆکاری تر هەیە کە هۆکارە بۆ ساردبوونەوە لە لایەکی ترەوە ئەزیزان با ئێمە بیانوو بدەین بە تەلەبەکان لە زمانی ئێمەیە نەوەتەکان بە تایبەتی هەر چۆنێ بێت ئەگەر معاشیش باش نەبوایە بەڵام قوتابی دەیزانی کە بیخوێنایە و دەرچوو بوایە دوای دوو مانگ سێ مانگ لە دەرچوونی دەچووە دەبوو بە فەرمانبەر دەبوو بە مووچەخۆر ئیستا ئەوە نەماوە لە زەمانی ئێمەیە ئەوەی دکتۆر، ئەندازیار، مامۆستا زۆرێ لە بەشەکان کە دەرچوو دەردەچوو هەلی کارێکی دەسەکەوت کەواتە ئیستا ئەو هەلی کارە نییە. ڕەنگە ئەوە هۆکارێک بێت کە جەنابتان قسە بۆ بەرنامەکە دەکەن و دوای دەردەشەی دەکەین یان بینەرەکانمان سەیر دەکەن بەشێکی بۆ ئەمە دەگەڕێننەوە. لە زەمانی ئێمەیە تا ڕادەیەک بازاڕ ئەگەر گرانیش بووبێت بەڵام تا ڕادەیەک تا ڕادەیەک ئەتوانین بڵێین تا ڕادەیەک ئەوانی کە مووچەخۆر بوایە ئەتوانم بڵێم لە زۆر کەس باشتر بوو لە زۆر کەس چاکتر بوو یان دەرچووی زانکۆ و پەیمانگاکان ئەتوانین بڵێین لە زۆر کەس باشتر بوو با بەم زمانە بیڵێن چونکە دەرچووی زانکۆ و پەیمانگەکان ئیشێکی دەسەکەوت کارێکی دەسەکەوت ڕێکخراوێک هەبوو کۆمپانیایەک هەبوو شەریکەیەک هەبوو حکومەت بۆ نموونە شتێکی لەسەر دەکرد کە هەر هەرچەندە هەر شەڕی ناوخۆ بێتاقەتەکەش جاری وابوو ئەوەشی تێکەدا بەڵام ئێستاکێ ئەوە نەماوە زۆر بەداخەوە بۆ جەنابتان. قسەی تر زۆر ماوە کە ڕەنگە ئێوە لە من زیاتر درکی پێ بکەن. ئێمە بۆیە ئێوەی گەنجمان کۆ کردوێتەوە، ئێوەی فێرخوازمان کۆ کردوێت، چونکە ئێوە خۆتان لە ناو مەعاناتەکەن، خۆتان لە ناو بێتاقەتی و ناڕەحەتەکەن. بەڵام پرسیارەکە لێرایە، ئەو هۆکارانە چییە کە ئێستاکێ فێرخواز سار دەکاتەوە؟ بۆچی وەزارەت ئەم خاڵانەی نەدۆزیوەتەوە؟ بۆچی دایک و باوکی وا هێڵێ کاک تۆر ئەوەی کە بە خەیاڵتا دێ من بۆ ئەم کچەم دابین کردووە خۆشت هەندێ جار دانشین پێکەوە دەردەشەیەکەکەین ڕاوێژێک بە منە کەڵی کاک تۆر من خۆم لە خۆم بێزارم ئەوەی کە خوای گەورە پێی خۆشە دایک و باوکم بۆی دابین کردوم هەندێ جار خۆتان لە خۆتان پرسیوە ئەڵی پارێکی خوێندنم بۆ دە پارەی تەکسیم بۆ دە pocket money هەموو ڕۆژێک هەزارە 500 دینارە هەزار 1500 دینار مەداتێ و زۆر جار بگرە زیاتریش. ژوورێکم بۆ دابین کراوە. قەنەفە و تەرتیبات، مێزتەوالێت و تەرتیبات، کارەبای بەردەوامی full. جاری وایە خۆت لە خۆت ئەپرسیت کە باشە بۆ ناخوێنم؟ بۆ ئیهمالی دەکەم؟ بۆ ئەم گەندەڵیە دەکەم؟ ئەمانە کۆمەڵێ پرسیارە کە پێم خۆش بوو لەم بەرنامەیە لەگەڵ ئێوە دەردەشەیەکی بکەم، لەگەڵ ئێوە موناقەشەیەکی بکەم، چونکە گەر ئاوا بڕوات، ئاوا بڕوا و تەکنەلۆجیا بەرەو پێش بچێ و فێرخوازمان بەرەو دوا بچێ. ئێمە دڵمان بەوە خۆشە دەڵێین لەگەڵ تەکنەلۆجیا بەرەو پێشچوونا وڵاتمان بەرەو پێش بچێ بەس بەداخەوە من وا هەستی پێ دەکەم وەکو مامۆسایەکی زانکۆ هەستی پێ دەکەم مۆبایل بەرەو پێشە چێت تەلەبە بەرەو دواچێ ئەتەرنێت بەرەو پێشە چێت قوتابیمان بەرەو دواچێ بیناکانمان خۆشە بێت قوتابیمان بەرەو دواکە شار فراوانە بێت ئاستی زانستیمان بەرەو دواچێ ڕۆژ بە ڕۆژ زانکۆ و پەیمانگای تازاکرێتەوە علم و عیرفان و زانست و زانیاری لە وڵاتی خۆمان بەرەو دواچێ هەتاوەکو داتاشۆمان نەهێنا بۆ ناو پۆلەکانەوە تەلەبە باشتر و چاکتر ئەیخوێنێ ئیستا کە داتاشۆ هاتووە کە شاشەی زەکی هاتووە و کە زۆر لەم شتانەی تر هاتووە سەرەکەی هێواش هێواش ئاستی زانستیەکانمان بەرەو دواچێت لەگەڵ ئۆنلاین زیادبوونە و لەگەڵ لەگەڵ خۆشبەختی و ئاسوودەی مرۆڤەکانە تۆ دیقەت بدەن بەڕێزان لە هەموو عالەمە دەڵێت پارە و ڕەفاهیەت دەبێت لە لە خزمەتی مرۆڤایەتیە بێ وایە نا؟ پێم وایە لەگەڵمان متفقن یعنی پارە و سەروەت و سامان و خۆشیەکانی کە لە ژیانە هەیە دەبێت لە خزمەتی مرۆڤ بێ بەس من هەستەکەم زۆر جار لە لە خزمەتی مرۆڤ نییە قڕ دەکات بەسەر هەندێ مرۆڤە من بۆ خۆم وەکو مامۆستایەک هەستی پێ دەکەم کە گەنج هەیە لە لادێیەک بووە یان لە ناحەیەک بووە یان لە شارێک بوونە یان لە شارێکی دوورە دوورە سەنتەری شار بوونە هەتا لەوێ بوو تەلەبەکە باشتر بوو چاکتر بوو یانی بۆ نموونە پسەڵێ وەڵای کاک تۆر من لە مەنتیقەی قەرەداخم خوێن یان لە مەنتیقەی چەمچەماڵ دەمخوێن هەتا ماڵمان نەهاتبووە سلێمانی باشترم دەخوێن چاکترم دەخوێن هەتا لە هەڵەبجەی شەهید بووین یان هەڵەبجەی تازە بووین کە بە حساب تۆزێ دوورە لە سەنتەری شارەوە یان ئەڵێ هەتا لە سۆران بووین یان لە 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 بۆ نمونە مەسەلەن لە بێخاڵ بووین یان لە مەسەلەن لە مەسیب بووین باشتر بووم چاکتر بووم هەتا نەهاتوومە ناو شاری هەولێر کەواتە ئەمەش بەخۆی قسەیەکی ترە کە پێم خۆشە جەنابتان باسی کەن ئایا شارە گەورەکان دەبێ وا لە گەنج بکات زیاتر مەشغوڵ بێ دەبێ وا لە شار یانی جەنابت لە مەکتەبێکی ئاسایی بوویت باشترت خوێن تازە ڕادەیەک دەرەجەکانت باشتر بوو ئێستە لە مەکتەبێکی نمونەی دانراوی بە سپلیتی سێ تەنیەوە بە بینایەکی خۆش و تەرتیبات و قەڵەباڵێگەکەی مەکتەبەکەی تریش نەماوە ئەی ئەمە پرسیارێکە بۆچی تەلەبە خراپتر دەبێت ئەمە ڕەنگە پرسیارێک بێ بڵێ کاک تۆر ئەمەی تۆ دەڵێی دەبێت زۆر لێکۆڵەر و زۆر خەڵکانی شارەزا دانیشن دیراسەی بکەن بەڕاستی ئەم بەرنامەیەمان تەنها بۆ ئێوەی فێرخواز نییە ئەزیزان بۆ ئەو بەڕێزانەشە کە لە پشتی کامێرەوە دەمانبینن و لە وەزارەتن لە ئەنجومەنی وەزیرانن خەڵکانی دڵسۆزی ئەم وڵاتەن دەبێت دانیشتنێک بکەن بۆ ئەم وڵاتەی ئێمە هیچی تیا نادۆزرێتەوە بۆ ئەم وڵاتەی ئێمە تا ئێستاکێ بۆ نمونە نەمان دۆز یەکێکمان ئیعلان نەکرد کە بڵێن ئەمە لاپتۆپێکی دروست کردووە بۆچی تا ئێستا کێ ئێمە بۆ نموونە خەڵکێک وا تێسلا ئەدۆزێتەوە بەس ئێمە هیچمان نییە؟ وا خەڵک ئاخر مۆدێل سەیارەی کارەبایی دەدۆزێتەوە ئێمەش تازە بە تازە بر بەنزینەکەمان لە موحەسەنەوە ئەچێت بۆ بۆ شیواشۆک و لە شیواشۆکەوە ئەچێت بۆ خراپ و تازە بە تازە لە جادەی شەستێکەی ئێمە بەنزینی سەیارە سەیارە ئەسوتێنێ بەنزینی ناو سەیارە سرفی لێداوە کابرا سەیارەکەی سوتانوە بای دەفتەرێ دۆلارە کەواتە بەڵگەی لەسەرەوەی کە ئێ خۆ ئێمە ئایا موهەندیسی نەوت و موهەندیسی بۆ نە کارەبامان نییە ئایا موهەندیسی میکانیکمان نییە ئایا سلێمانی بۆ نمونە زۆر لە ئەندازیارمان نییە کەواتە بۆ خۆی پرسیارێکە پێم خۆشە لەگەڵ جەنابتانە دەردەشەی کەین بە دڵنیایەوە قسە زۆرە بابەت زۆر لەسەر ئەمەکە لەگەڵ پرسیارکردن و لەگەڵ وروژاندنە دڵنیام ئێوەش زیاتر خاڵتان پێ پێیە و زیاتر بابەتەکان باس دەکەن. ئەزیزان ئەو پرسیارەی کە دەبێ هەموومان بیکەین ئێستە هەموو شتەکانی جیهان ڕەبتی هەیە بە زانستەوە مانگ و ئەستێرە، تەکنەلۆجیا، مۆبایل، پارە و ڕاوە دینار، بینا و بیناکاری، تەنانەت ماڵ و خێزان و خانەوادە، پەروەردەکردنی مناڵ، حوکمداری و وڵات، درۆن و شەڕە نێودەوڵەتیەکان، شەڕی ئاو، شەڕی کارەبا، شەڕی قاڕە و قاڕە، هەمووی پەیوەندی بە زانستەوەیە. پرسیارێکە دەبێ وەزارەت، دایک و باوک، حکومەت، ماڵ و خێزان و خانەوادەکان، تەنانەت ئێوەی گەنجە جوانەکانش بپرسن، ئەی لەگەڵ هەموو ئەم پێشکەوتنانەیە و لەگەڵ هەموو ئەم زەرورەتانە بۆ زانست، ئێمە بۆ پشتەکەین لە زانست؟ ئێستە گەنج خەریکە ئەوگاتە ئەو قەناعەتەی کە بە بێ بڕوانامەکە کەمتر هەلی کاری دەسەکەوێ و بڕوانامەش پەیوەندی بە زانستەوەیە. بەدەستهێنانی بڕوانامەیەک لە بواری پزیشکی، لە بواری ئەندازیاری، لە بواری ئایتی، لە بواری کۆمپیوتەر، لە هەر بوارێکا کە تۆ حەزت لێیە، لە بواری ڕاگەیاندن، پەیوەندی هەیە بە شتێکەوە کە پێی دەڵێن زانست. ئەی باش ئەمە جێگەی پرسیارە بۆ ئێمەی گەنجە جوانەکان هێواش هێواش و هەنگاو بە هەنگاو پشت لە زانست دەکەین؟ هەموو ئەو گەنجانەی کە سەیری بەرنامەکەمان ئەکەن زۆریان حەز لە خارجە باشە من پرسیاریان لێ دەکەم زۆر جار خارجەکەش و چوونە دەرەوەکەی وڵاتیشت پەیوەندی بە زانستەوەیە تۆ ئەگەر خاوەنێکی زانستێکی باش بی خاوەنێکی بڕوانامەیەکی باش بی و هەلێکی کاری باش و چاکت هەبێ لێرە یان لە دەرەوەی وڵات بۆ خۆت و تەنانەت ڕەنگە لە ڕێی کۆمپانیا و لە ڕێی شەریکاتەوە فیزەیەکی ئاسان و باشتر و چاکتریشت دەستکەوێت لە دەرەوەی وڵات و پێویست نەکات بدەی لە ئاوی ئیجە پێویست نەکات بدەی لە شاخ و داخ پێویست نەکات ژیانی خۆت بکەیتە خەتەریاتێکی زۆرەوە، ئێمەش پرسیارەکەیە و پرسیارێکی جەوهەریە ئەی باشە بۆچی لەگەڵ هەموو ئەمانەشا گەنج پشت دەکات لە زانست؟ ئەگەر هەریەکێک لە ئێوەی ئافرەت کە پێم خۆشە دوای ڕوونی بکەنەوە دەزانی ئەو زانست و بڕوانامەیە دوایی پێویستە بۆ خۆت بۆ منداڵ پێویستە بۆ پیاو پێویستە بۆ خەسوو غەزور پێویستە بۆ دژ پێویستە بۆ چواردەورت پێویستە ئەی باشە لەگەڵ ئەمانەشا بۆ کچەکانمان پشتەکەن لە زانست؟ ئەگەر تۆیەکی کچ و کوڕم کە سەیری ئەم بەرنامەیە دەکەیت و یان ئەو کچە جوانانەش کە لە ئامادەبووی ئەم بەرنامەن ئەگەر ئەزانی زانست هۆکارێکە بۆ دروستکردنی کەسایەتی، شەخسیەت، پێرسۆناڵتی، بە هەر زمانێک دەیڵێی لەناو کۆمەڵگادا و لە ڕێی زانست و زانیاری و لە ڕێی بڕوانامەکەوە دەتوانیت تا ڕادەیەک کەسایەتیکی خۆت بەهێز و بەقوەت بکەی لەناو کۆمەڵگایا ئەی باشە بۆچی یانی کەمتر ڕوو دەکەین لە زانست؟ بۆ هێواش هێواش زانست ئیهمال دەکەین؟ بۆ لەناو قوتابخانەکانە پشتگوێی دەخەین؟ بەڵام من کۆمەڵێ خاڵ باس دەکەم و ئینجا دێمە لای جەنابتان. خاڵی یەکەم، هەست دەکەم یەکەم شت حکوومەت بەرپرسە. حکوومەت لەگەڵ ڕێزما بەداخەوە هێواش هێواش زانست ڕسوا دەکات، شەهادە ڕسوا دەکات. ئیختیساسەکان ڕسوا دەکات، پسپۆڕەکان ڕسوا دەکات، ئەو کەسانەی کە نوخبەن لە بوارەکانە، جارێ مامۆستا ئیش لەسەر مامۆستا ڕسواکردن دەکرێت، جارێک ئیش لەسەر پزیشک ڕسواکردن دەکرێت، جارێ ئیش لەسەر پارێزەر ڕسواکردن دەکرێت، جارێ ئیش لەسەر ڕاگەیاندنکار، جاری وایە ئیش لەسەر مامۆستای ئاینی دەکرێت، جاری وایە هەر جارەی ئیش لەسەر پیشەیەک دەکرێت. سبحان اللە هەندێ جار لە وڵات و مەملەکەتە ئەڵێی بە بەرنامە و هەر جارەی سەرەی یەکێکە ئیش لەسەر ڕسوا کردن و لەگەڵ ڕێزما بێ ئەرزش کردنی یەکێک لە اختصاصەکان و یەکێ لە بوارەکان دەکرێت کەواتە من هەستەکەم ئەوەیە جارێک بۆ نمونە هونەرمەند ڕسوا دەکرێت جارێ ڕاگەیاندنکار ڕسوا دەکرێت وای لێ دێت هەر یەکێک لەم پیشانە لەبەرچاوی من و تۆ دەکەوێت جارێک پزیشک لەبەرچاوی من و تۆ دەکەوێت جارێ مامۆستا جارێ مامۆستای ئاینی جارێ ڕاگەیاندنکار جارێ هونەرمەندێک هەر جارەی یەکێک بۆ نموونە کەم تا زۆر ئیشی لەسەر دەکرێت بۆ بێ ئەرزشکردن و بێ مستەواکردنی کەواتە بەشێکی پەیوەندی بە حکومەتەوە بەشێکی پەیوەندی بە حکومەتەوە هەیە وەکو بودجە و دارایەکە کاتێک کە گەنجێکی جوان و ئەزیزم کە هەست بکات بخوێنێ و یەکسەری بەرهەمی هەیە زۆر باش و چاک و مەزبوتە بەس کە کاتێک سەیرەکات ئامۆزا و پورزا و خاڵۆزای لەبەرچاوێتی. سەیرەکە ئەم دە ساڵ دوانزە ساڵ خوێندوێتی ئەمی تر پانزە 20 ساڵ خوێندوێتی ئەوی تر ئەگەر بە زانکۆ و پەیمانگا و بە خوێندنی باڵاوە لێکی دەیتەوە نزیکی 20 ساڵ خوێندوێتی هەر وەکو ئەو بۆتە کچی ماڵەوە هەر وەکو ئەو بۆتە ژنی ماڵەوە کەواتە ئەمەش بۆ خۆی خراپە ئەمە بۆ خۆی بەڵایەکی ترە کە بێ بێ بێتاقەتکردن و ناڕەحەتکردنی گەنجەکانمان خاڵی سێیەم بەرەو خۆشی بردن و بەرەو لەزەت بردنی گەنجە. ئێوە خۆتان دوایی شایەتیم بۆ بدەن مۆبایل خۆشە یان خوێندن؟ سۆشیال میدیا خۆشە یا خوێندن؟ سەیری ئەڵقە ئەڵقە و بەزم و ڕەزم و جەوت هەبێ و شەبەکەت فوور بێ و سەرچۆپی و گاوانی و بەزم و ڕەزم ئەمە خۆشە یان تفتەخوێ و ترشەخوێ؟ یان سین و ساد یان تەژێ و تەژێ تەواو کەواتە ئەمەش خاڵی سێیەمە بەڕاستی بەڵایەکی ترە من هەستەکەم ئەمەش هۆکارێکی ترە بۆ گەنج ئێوە دوایی کۆمێنتێکم بۆ بدەن و قسەیەکم بۆ بکەن کە هۆکارێکە بۆ ئەوەی کە گەنجەکانمان بێتاقەت و ناڕەحەتەکە ئێمە لە لەم قوتابخانەی لیدەرسا ڕەنگە مەمنوع بێت پێم وایە مەمنوعە هێنانی مۆبایل وایە نە ئێوە ئەزانن ئەگەر ئەگەر وەکۆڵێت سەربەست بن و free بن لەواچی هەریەکەی لاپتۆپێک و ئایپادێ لەگەڵ خۆیان بێنێ هەریەکەی یەک دوو مۆبایل بێنێ کەواتە حەزێک بۆ شتە دنیایەکان حەزێک بۆ شتە تەرفیهاتەکان زۆر زیاترە لە حەز بۆ علم و زانست و زانیاری ئێوە پێم بڵێن بۆ ئەم حەزە کەم بۆتەوە؟ حەزێک بۆ مۆبایل و بۆ لایک و کۆمێنت کە هیچ بەرهەمێکی نییە. سۆشیال میدیایەکت هەیە دە پانزە هەزار لایک و کۆمێنتی هەیە هیچ لە مەسەلە ناگۆڕێ دینارێ نایەنێ جار وایە فلسێک نایەنێ جار وایە لەفەیەک بۆ تۆ ئیسفادەی لەفەیەک ئیسفادەی لەفەیەکی نییە بۆ تۆ خەڵک view ی ئەکا یان نا لایک ئەکا یان کۆمێنت ئەکا مەگەر هەنێ جار کەیسە سۆشیال میدیاکان کردویانە بە سەرچاوەیەکی دارایی هەندێ گەنج بەکارێنێ بۆ زیادکردنی view و بۆ پارە پەیداکردن کەویش هەندێ خەڵکی تایبەتمەندە کە گەنجەکان من و تۆ بەکارێنێت بۆ بۆ گیرفان پڕکردنی خۆی و بۆ دەوڵەمەندکردنی خۆی. خاڵێکی تر کە گرنگ و موهیمە بەڕێزان کەواتە بەشێکی پەیوەندی بە حکومەتەوە هەیە بەڵام حکومەت بە جۆراوجۆریەکەی کە هەمیشە وتومانە حکومەت شتی پێ دەکرێت من زۆر جار لە بەرنامەکانم وتومە دەوڵەتداری شتی پێ دەکرێت حکومەت و دەسەڵات و وەزارەت شتی پێ دەکرێت و ئەتوانێت لە ڕێی داراییەوە لە ڕێی بودجەوە لە ڕێی تەعیناتەوە لە ڕێی سلفەوە لە ڕێی هەلی کارەوە کەم تا زۆر علمێک زانستێک زانیاریەک ڕۆشنبیرێک لە ناو خەڵکا بڵاو کاتەوە سومعەیەکی بۆ دروست کات بەشێکی کە ئەم بابەتەیە پەیوەندی بە گەنجەکان خۆشیەوە هێت گەنج بێ ئامانجە ئەڵێم بە تەمای چی ئەڵێ خۆشم نازانم ئەڵێ بە تەمای خوام وتمان کاکە هەمومان بە تەمای خواین بەس تۆ بە تەمای چیت بەرنامە و پرۆگرامت چییە جەدوەلێکی بۆ خۆی نییە ژیانێکی بۆ خۆی نییە یان بە زمانێکی تر بڵین گەنجە جوانەکان هەستەکەین گەنج ئێستا بەس تەنها بەرپێی خۆیە بینێت بیر لە دە ساڵی تر ناکاتەوە بیر لە پانزە ساڵی تر ناکاتەوە یانی ئێوە گەنجن دوایی لە یەکێکتان ئەم خاڵەم بۆ باس کەن ئێوە خۆ هەتا مردن لەگەڵ دایک و باوکتانە نامێنن وایە یان نا ئێستە شەبەکەت فولە جەوت فولە ئەم نیمەڕۆ ئەچیتەوە بۆ ماڵەوە یان ئەم ئێوارەی ئەچیتەوە بۆ ماڵەوە جوان و پوختە بە مەزبووتی سفرە ڕازاوەیە ماڵ ڕازاوە بەس ئایا دنیا هەتا مردن تا وا دەبێت ئایا دایک و باوک بۆت بۆت هەتا مردن بۆت دەمێنێتەوە کەواتە ئەمەش خاڵە لە خاڵەکانی ترە گەنجیش بۆ خۆی بێ ئامانجە ئێمە یەکێ لە کێشە گەورەکانمان ئەتوانم بڵێم لە کوردستانە لە هەموو بەرنمەیەکە هەم قسەیە دەکەین ئەویش بێ ئامانجیە یاخوا دایک و باوک بێ ئامانج نەبێت یاخوا حکومت بێ ئامانج نەبێت یاخوا مامۆستا بێ ئامانج نەبێت یاخوا قوتابی بێ ئامانج نەبێت چونکە کە بێ ئامانج بوو بۆ بۆ هەر شوێنێک بڕوات جەوی هەیە بۆ هەر شوێنێک بڕوات چێژی لێ وەرەگرێت و بەڵام ئامانجە گەورەکەی هەدەفە گەورەکەی و ئەو شتەی کە دەبوو بۆی هەوڵی بۆ بدایە بەڕاستی لە بیرێ چێتەوە کەواتە ئەوەش خاڵێ لە خاڵەکانی ترە کە پێم خۆشە ئێوە جەنابتان دوای ئیشی لەسەر بکەن خاڵێکی تر کە گرنگە گەنجە جوانەکان ئەویش ئەوەیە کە ڕەنگە ڕەنگە یەکێ لە هۆکارەکانی تر کە گەنج حەزی لە خوێندن و سەعیکردن نییە کە لە ناو مەکتەبە ئەهلیەکانە بینەری بەڕێز و دەسەڵاتدارن و حکومەت ئەوەی کە سەیری دەکەن ئەوەی کە سەیری ئەم بەرنامەیەمان دەکا و لە پشتی کامێرەوە ڕەنگە دەسەڵات و هێزی هەبێ، ڕەنگە جاری وا هەیە ژینگەی قوتابخانەش دەور ببینێ. ئەم ژینگەی ئێوە ڕەنگە تۆزێ خۆش بێت، وایە یان نا؟ کتێبخانەیەکتان هەیە، کافتریایەکی گەورە و خۆش هەیە، هەندێ جار پێشانگا هەیە، هەندێ جار موناسەبات هەیە، هەندێ جار شت هەیە. ئەمڕۆ من ئاگام لێ بوو پێش ئەوەی ئەم بەرنامەیە تەسجیل بکەین لەم قوتابخانەی ئێوە هەندێ موناسەبە و هەندێ بۆ نموونە یاد و تەرتیبات کرا. بەس لە هەندێ قوتابخانەی تر هەیە وەرە پۆلەکە میزاجت نەبێ. وەرە کارەبا نەبێت وەرە تەختەکە وەکو پێویست نەبێت وایە یان نا سپلیتێک و بۆ نمونە فێنککەرەوەیەک یان گەرمکەرەوەیەک نەبێت لە ژوورەکە کەواتە ئەمەش هۆکارێکی ترە کە حکومەت بیری لەوە نەکردووە چۆن ژینگەیەکی لەبار the environment of the study جیاوازە یعنی دەسەڵاتداران دەسەڵاتداران ئەوانی کە ئیمزاو بەدەستان مۆرتان بەدەستە هەر لە هیچ فەن و فنونی تیا ناوێت لە ئینڤا لە گوگڵ search ی بۆ بکە ژینگەی خوێندن چۆنە. ئەتوانم بڵێم سەتا 50 سەتا 60 تۆ ژینگەی خوێندنت دابین نەکردووە وەکو وەزارەت یانی بەڕاستی ئێمە گلەیمان هەیە دەڵێین هەموومان پەروەردەی دەستی ئەم ژینگەین و تا ڕادەیەک هەرچۆنێ بێت بە بە چنگەکڕی خۆشمان بێت و مامۆست بە دڵسۆزی مامۆستاکان و بە دڵسۆزی کەسانی دڵسۆز بێ هەرچۆنێ بێت تا ئێستا هێنراوە بەڵام دەبێت بیر لەوە بکرێتەوە ژینگەیەکی باشتر و چاکتر قوتابخانەیەک سێ سێ دەوامی تێدا بێ بەڕێزان پۆلێک 57 تەلەبەی تێدا بێ وایە یان نا پۆلێک ڕووناکی تێدا نەبێت پۆلێک ڕەسمەکەی بڵاو کرۆتەوە مامۆستاکان ئەڵێن لە ئێواران light شەحن بەکارێنین light شەحنێک بەکارێنێت بۆ نمونە مەسەلەن ئەمە چیە دەوامی سێیەمە یان دەوامی ئێوارانە پۆلێک کە وەسائیلی داتاشۆ و بۆ نمونە هەموو شتەکانی تێدا نەبێت بە دڵنیاییەوە بێتاقەتی و ناڕەحەتی و و نائاسوودەیەک لە قوتابیەکانە دروست دەکات قسە زۆرە بابەت زۆرە بە دڵنیایی ئێوەش خاڵ زۆر لە مێشک و دڵ و دەروونتانە بۆیە من ناوبڕێک وەردەگرم پاش ناوبڕەکە دێمەوە لای ئێوە بزانم دەردە دڵی ئێوە چۆنە؟ ئێوە خۆتان لە ناو واقیعەکەیان و خۆتان وکۆڵێت پەروەردەی دەستی ئەم ژینگەی و ئەم بارودۆخەن حەزەکەم لە ئێوە بیبیستین و ئەزیزەکانیش کە سەیری ئەم بەرنامەی دەکەن بیبیستین بزانین بۆچی ناخوێنین و چی بکەین بۆی باشتر و چاکتر بخوێنین و ئیسفادە لە زانست کەین ناوبڕێک وەردەگرین و دەگەڕێنەوە لاتان فەرموون. دووبارە سڵاوی خواتان لێبێ ئەزیزان و خۆشەویستانم شەڕی ئێمە و مناقەشەی ئێمە و گفتوگۆی ئێمە لە ماڵی بەختیارەوە دڵسۆزیە بۆ جیلی داهاتوو ئەگەر ئێمە تەمەنێکمان بەڕێ کردبێ و جیلێکمان بەڕێ کردبێت خەفەت دەخۆین وڵات ئاوا بەڕێوە نابرێت وڵات ئاوا بەڕێوە نابرێت کە هەمومان وەکو تاقیگەیەک، وەکو کێڵگەیەک خواردنی چواردەورمان لەسەر بەکار بهێندرێت، زانستی چواردەورمان لەگەڵ بەسەر بەکار بهێندرێت، درۆن گڤەی بێت لەم سەر بۆ ئەو سەر بەسەرمانا بڕوا، بەڵام ئێمەش دوور بین لە هەموو زانست و زانیاریەکان، هەرچی زانستی شەڕە، هەرچی زانستی ئاشتیە، هەرچی زانستی تەکنەلۆجیایە، هەرچی زانستی کێڵگە و وڵات و مەملەکەت بەڕێکردن و کارەبا، ئاو، بە هەموو شتەکانی ترە، بەداخەوە ڕۆژ بە ڕۆژ ئێمە دواکەوتوو بین و بەداخەوە پاشکۆی وڵاتانی هاوسێ و دراوسێ و وڵات و مەملەکەتەکانی تر بین. بۆیە ئەمڕۆ لەگەڵ ئەم گەنجە جوانان و لەگەڵ ئەم فێرخوازە بەڕێزانە دەردەشەوی باسی ئەوە دەکەین کە بۆچی فێرخوازەکانمان دوورن لە زانست و زانیاری؟ بۆچی تەکنەلۆجیا وای لێ کردووینە کە بە داخەوە لەگەڵ هەموو پێشکەوتنەکانا ئێمە لە ڕووی زانستیەوە بەرەو پێش ناچین بۆچی قوتابی ناخوێنێ و هەوڵ و کۆشش ناکات بۆیە دووبارە گەنجە جوانەکان و فێرخوازە بەڕێزەکانی ئامادەیی لیدەرز من بەخێرهاتنتان دەکەم پێم خۆشە هاوکارم بن وکۆڵێ دەستبارێکم بن لەگەڵیا بینەرەکانم، بیسەرەکانم، هاوڕێکانتان لە دەمی خۆتانەوە بیبیستن، ئایا بە ڕای ئێوە قوتابی بۆ ناخوێنێ، فێرخواز بۆ ناخوێنێ، بۆ هەوڵی ئەوە نادات کە زانست و زانیاری خۆی بەرەو پێش بەرێت؟ فەرموو. بەڵێ کاک دکتۆر، من وەکو ئافرەتێک ئەمەوێ ئەوە بڵێم کە ئێمە لە زۆربەی شوێنەکانا پێمان ئەوترێت بۆچی تۆ ئافرەتی ئەخوێنیت پێویست ناکە ئافرەت بخوێنێت کەسێک هەر هەیە بتژیێنێت و نانێکە بۆ پیا بکات ئەو قسانەی کۆمەڵگا هۆکارێکی سەرەکین بۆ ئەوەی ئێمە بێ ئومێد بین و سەرکوتکردنی ئامانجەکانمان بێت. کەواتە ئا دەست خۆش بێت کەواتە یەکێ لە کێشەکان ئێمە کۆمەڵگا وازمان لێ نایەنێ بەتایبەتی ڕەگەزی مێ بەتایبەتی ئافرەت ڕۆژانە هەتا یەکێک پێت دەڵێ بخوێنە دە جار خەڵک پێت دەڵێت تۆ بۆچی بخوێنی خوێندنت بۆ چییە سەعیکردنت بۆ چییە یان زۆر جار بەتایبەتی لەوەچێ دەستە خوشکەکانی خۆتان بڵێن بابە ئێمە ئافرەتین ئەچینە ماڵی خۆ پیاوێک هەرە بێ بەخێومان کا خۆ یەکێک هەرە بێ دوعانەمان بۆ پەیداکا خۆ هەر یەکە بێت ئەگەر برا بێت باوک بێت مێرد بێ هەرچی بێت کەمە هەڵەیەکی زۆر گەورەیە باشە تۆ گەر زانست وەرنەگری ئەی کێ ببێ بە پزیشکی ئافرەتان ئەی کێ ببێ بە پزیشکی منداڵان ئەی کێ ببێ بە هونەرمەندێکی ئافرەت ئەی کێ ببێ بە ئەندازیارێکی ئافرەت ئەگەر تۆ زەحمەت نەبێ وەکو ئافرەتێک بۆ نمونە نەخوێنی سەعی نەکەی ئەی مامۆستای ئافرەت لە کوێ بێنین یانی بچین ئیستیرادی بکەین وەکو چۆن تور و سڵق و تەماتە و بامێ و هەموو ئیستیراد دەکەین لە وڵاتانی ترەوە وای لێبێ ماوەیەکی تریش مامۆستای ئافرەت و دکتۆری ئافرەت و ئەندازیاری ئافرەت و سەرپەرشتیاری ئافرەت و پسپۆڕی ئافرەت و پرۆفیسۆری ئافرەتیش لە وڵات و مەملەکەتەکانی ترەوە بێنین کەواتە دەستت خۆش بێت کە بەڕاستی ئەو مداخەلە دەکەی بەڵێ زۆر جار کۆمەڵگا و چواردەور دەیەوێت ساردت کاتەوە دەیەوێت بێتاقەتت کات دەیەوێت ناڕەحەتت کا بەڵام زەرورە تۆ وەکو کچێک یەک وەکو کوڕێک لەسەر هەوڵ و کۆششەکانی خۆت بەردەوام بی کێی تر؟ بەڵێ منیش لەسەر ئەو پرسیارەی کە خۆت کردت. هەر خۆی پرسیارەکە وەڵامەکەی تێدا بوو کە وتت بۆچی کە کاتێک تەکنەلۆژیا بەرەو پێشەوە ئەچێ بەڵام خوێندکار لەگەڵ ئەوەیا بەرەو دواوە ئەچێت. من لەسەر ئەوە تێبینیەکم هەیە لەبەرەوەی شتەکان زۆربەی هەر زۆری شتەکان حازر کراون بۆ خوێندکار هەر لە ڕووی ئەوەی کە مەلزەمەیە هاتووە کتێبەکەی بۆ کورت کردویتەوە هەر لە ڕووی ئەوەی کە تۆ دوای قوتابخانە ئەچیتە شوێنێکی تر بە خصوصی لەلایەن مامۆستا و دوو جار و سێ جار بۆی دووبارە ئەکاتەوە واتە تۆ خۆت هەوڵی لەگەڵا نای بە پێی مێشکی خۆت بۆ خۆتی داڕشتنی بۆ خۆت ناکەیت و دووبارە پیا بچیتەوە هەوڵی بۆ بیت هەنی هەموو شتەکان بۆ خۆت حازر کراوە مێشکت ئەو کاتە ئەبێتە هۆی ئەبێتە بەشێک لە لەبەرکردنی شتەکان واتە مێشکێکی داهێنان داهێنانت نابێت بیرکردنەوەت کەمە بێتەوە ئامانج بۆ داهاتوت زۆر کەمە بێتوانی ئامانجەکانت بۆ دوسێ ساڵی تر نییە تەنها بۆ کاتە یان لەوانەیە هەر ئامانجت نەبێت پلانت نەبێت بۆ بەیانی کە تۆ چی ئەکەی کاتێک کە تۆ بەیانی هەڵئەسیتەوە پلانێکت نەبێت تاکو ئامانجەکەت بەرەو پێشەوە بڕۆی لەبەر ئەوەیە کە وتم هەموو شتەکان حازر کراون هەموو شتەکان ئاسان کراون لەبەردەستان کە وات لێ ئەکات کە مێشکت هیچ بەکار نێنی جوان. من ئەو ڕام دەست هەبوو خۆش بێ مداخلەکەی ئەم کچە جوانە ئاەتێکی بیر خستمەوە کە خوای گەورە فەرمێ ان الله لا یغیر ما بقوم حتى یغیروا ما بانفسهم مەکتەبی ئەهلی تۆ ناگۆڕێ گەر خۆت نەگۆڕی وەزارەت تۆ ناگۆڕێ گەر تۆ نەگۆڕی. حکومەت و وڵاتداری تۆ ناگۆڕێ گەر خۆت نەگۆڕی. خۆ خەڵک هەیە لەگەڵ ڕێزما لێرە هەڵساوە لەگەڵ دایک و باوکیا چووە بۆ بەریتانیا لەوێش هەر نەخوێنەوارە لەوێش هەر شەهادەی نییە لەوێش هەر کلینەرە لەوێش هەر لە غەسلێک ئیشەکات لەوێش هەر بۆ نمونە لە مارکێتێک ئیشەکات کە ئەمانە هەمووی پیشەی پیرۆزن و دەستخۆشیمان هەیە و هەمووی ئیشی حەڵاڵ و کاسبی حەڵاڵن بەس مەبەستمان لە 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 عیلم و زانیاریەکەیە لەوەچێ خەڵکێک چووبێ بۆ ئەڵمانیا دەڵێ وەڵا لە ئەڵمانیا لەوەچێ تر شەهادەدار بێ بخوێنێ سەعی بکا نە ئەڵمانیاکە و نە ئەنجێلا مێرکل و نە قوتابخانە و نە نە شەقامی خۆش و نە مەکتەبی خۆشیش لە ئەڵمانیا نەیگۆڕی لە بەریتانیا نەیگۆڕی لە بەلجیکا نەیگۆڕی کەواتە دەستخۆشیم هەیە بۆ قسەکەی جەنابت بەڵێ ان الله لا یغیر ما بقوم حتى یغیروا ما بانفسهم بەڕاستی خوای گەورە قەومێک ناگۆڕێ گەر خۆیان نەگۆڕن انا عند ظن عبدی بی، من بە گوێرەی گومانی عەبدەکانم، تۆ گەر خۆت گومانی باش نەبەی بەخوا، هەوڵ نەدەی، کۆشش نەکەی، ئاوات و ئامانجێکی گەورەت نەبێ، بە دڵنیایەوە نە مامۆستا دەتوانێ بتگۆڕێ، نە مەنهەج بە ئاسانی بتگۆڕێ. من ئێمە زۆر جار ئەمەمان وتووە، خەڵکێک هەیە لە سەردەمی پێغەمبەرا بەو دواکەوتوویە، بەڵام بە بۆنەی ئەوەی کە پەیامەکەی وەرگرتووە زۆر باش و چاک و مەزبوت بووە. بەڵام خەڵکیش هەبووە لە سەردەمی پێغەمبەر و لە سەردەمی ئیسلام و لە سەردەمی دینداری و لە سەردەمی مەسەلەن عیلم و زانست و زانیاریشە کە سەحابە و پیاوچاکان هەیان بوو بەڵام ئەو هەر دواکەوتوو بوو ئەو هەر کۆیلە بووە ئەو هەر دوای بۆ نموونە مەسەلەن هەوا و ئارەزووی خۆی کەوتووە کەواتە خۆگۆڕین بەڕاستی باشترین شتە و چاکترین شتە دەستت خۆش بێ کێی تر ئەگەر شتێکی هەبێت فەرموو. سەرەتا بەناوی خودای بەخشندە و میهرەبان سپاسی قسە جوانەکانت ئەکەم. پێشەکی لەبەرئەوەی من لەناو خوێندکارانم زۆر جار هاوڕێیان مەبینن لە جیاتی ئەوەی بڵێن خوێندن باشە و بەرەو ئامانجەکانمانە با لە جیاتی ئەوەی بڵێن ڕێگایەکە بەرەو ئامانجەکانمان بە زۆر جار ئەڵێن باشە ئەنیشتاین وازی لە خوێندن هێنا بۆچی ئێمەش واز لە خوێندن نهێنین ئەو بوو بە زانا ئێمەش ئەتوانین ببین بە زانا ئەسڵەن من پەیامێکم هەیە بۆ خوێندکارانە ئەگەر تۆ نەتوانی ئەو شتانەی ئەنیشتاین زانا کۆنەکان دۆزیویانەتەوە بیخوێنی ئەوە بە چ شێوەیەک ئەتوانی ببی بە زانا بە چ شێوەیەک ئەتوانی واز لە خوێندن بێنی خۆت شتەکانت بدۆزیتەوە لەوانەیە زۆر جار ینی توانای هەیە توانای هەیە دڵنیام هەر یەکێک لە ئێمە هەر یەکێک لە هاوڕێیانم توانای هەیە ئەتوانێ ئەو شتەی ئەیەوێ ینی بۆ نمونە وەکو کەسە کۆنەکان زاناکان وەکو ئەنیشتین ببن بە زانایەک ڕۆژێک لە ڕۆژان بەڵام کاتێک کە تۆ هیچ پلانێکت نییە کاتێک کە تۆ هیچ ئامانجێکت نییە نازانی چیەکەی خوێندن بە شتێکی باش نازانی بەڵام من ئەمەوێت ینی شتێک بڵێم پامێکی تر بۆ خوێندکارانە خوێندن خوێندنگە ڕێگایەکە بەرەو ئامانجەکەتە بە ئەگەر تۆ بتانی ئەو ڕێگایە ئەو ڕێگایە ببڕی ئەو دڵنیام ڕۆژێک لە ڕۆژان ئەگەر ئێستش نەبێ لە دوای خوێندن ئەتوانی بگەی بە ئامانجێک و ببی بە زانایەک شتێک دۆزیتەوە زۆر سپاس. جوان دەست خۆش تۆ دیقەت بدەن گەنجە جوانەکان داخڵی یاریەکی تۆپێن بی و بەڵام گۆڵی تیا نەبێ هیچ فەریقێک حەز دەکات ئەو یاریە بکا؟ کەس تاقەتی هەیە؟ کەواتە بزەبت تەکیدێک بۆ قسەکەی ئەم کچە جوانەمان ژیان کردن و هاتن بۆ قوتابخانە بەبێ ئەوەی گۆڵێکت هەبێ ئامانجێکت هەبێ هەدەفێکت هەبێ بەڕاستی ئاسنی سارکوتنە بۆیە وەکو ئەم خوشکەم باسی کردم کچە جوانەمان باسی کرد کاتێک کە ئامانجێک بۆ خۆت دادەنی دەزانی بۆچی دێی دەزانی بۆ لە ناو پۆلای، دەزانی چۆن پرسیار بکەی، دەزانی چۆن ڕۆژگار بەڕێ بکەی، دەزانی چۆن پێنجشەم و جومعەی خۆت بەڕێ بکەی، دەزانی تەمەنت چۆن دەڕوا، دەزانی چۆن ساڵ لە دوای ساڵ بۆ نمونە دەیژمێریت، ئەوە بۆ نمونە خەریکە 2022 تەواو بێت وا 2023 دێت، ئایا تۆ ئامانجی 2022 ت هەبوو؟ ئایا ئامانجی ترت هەیە بۆ 2023؟ ئایا بۆ 2024 و ساڵەکانی تر ئامانجێکی ترت هەیە یان هەر ساڵە ئەیژمێریت و مۆمێ داگیرسێنی و فووی پیاکەیت و تەواو؟ یانی کە ئێمە زۆر جار بەداخەوە هەندێکمان هەیە بەس هیوایەتی فوو پیاکردنە، بەس بابە فوو پیاکردن ئەوە فووکردنە بە ژیانی تۆ، بە تەمەنی تۆ، کەواتە دانانی ئامانج گرنگ و مویمە، منیش قز بزەبت قز تاکیدی لە قسەکەی تۆ کەم، گەنجێ کە کوڕێک سەیری بەرنامەکەمان ئەکا ئەڵێ من لە خوێندنا سەرکەوتوو نابم دەڕۆم لە ڕاوەدینار و لە کاسبی و لە ئیش و لە تیجارەت و لە سەیارە چاکردنا مادام ئامانجی هەیە بڕوا بۆ حەیسنا ئەکا بڕوا ئیشی میکانیک بکا بڕوا ئیشی مەکینە چاکردن بکا سەرکەوتووە بێ وە ڕەنگە بەقەد دوو موهەندیسی دەست کەوێ بەس بوونی ئامانج ئێمە قسەکەمان لەسەر ئەوەیە وە بۆ مەعلوماتی جەنابتان زانست هەر زانستی ناو کتێبی ئەحیا و کیمیا و فیزیا نییە خۆ زانستی سەیارە چاکردنیش زانستە ئێمە قسەمان لە وەرنەگرتنی زانستە خۆ زانستی چاکردنی بۆ نمونە مەسەلەن دانانی کامێرەی بۆ نمونە چاودێری و پارە پەیداکردنیش هەر زانستە خۆ ئەوەی کە بۆ نمونە فێری کۆمپیوتەر چاکردن بووە و لە بازاڕ دوکانێکی داناوە بەقەد دوو خەریجی بۆ نمونە هەندەسەی کۆمپیوتەری دەسەکەوێ هەر زانستە خۆ ئەوەی بۆ نموونە ئەو بەڕێزەی کە ئیشی مقاولات دەکا و چۆنێتی خانوو دروست کردن جاری وایە بەقەد دوو دوو ئەندازیاری بیناکاری دەسەکەوێت جاری وایە بەقەد دوو ئەندازیاری شارستانی مەدەنی دەسەکەوێت ئێمەش زانستە زانستە چۆن خانوو دروست کا زانستە چۆن پایە دروست کا کەواتە هەدەفە ڕئیسیەکەی ئێمە و بەرنامە ڕئیسیەکەی ئێمە خەڵک وا تەسەور نەکات ئێمە زانست بەس لە دوو توێی کتێبێکا دەڵێن یان لە دوو توێکەی مەرزەمەیەکە ئێمە دەڵێن بۆ گەنج زانست وەرناگرێت یعنی ئەو بۆ خۆی پرسیارەکەی جناب زۆر بێ ئامانجیەتی یانی گەنجێک تۆ زمان نەزانی، گەنجێک هیچ کتێبێ نەخوێنیتەوە، گەنجێک چوار قسەی خواسایی نەزانی، گەنجێک مایکێک بێتە بەردەستت بۆ نەتوانی دوو قسە بکەی، لەبان ئەمەشەوە هەمووی بڵێی وەڵا خوێندن فشەیە و وەڵا زانست فشەیە وەڵا فڵان ئەی کاتە ئەی تۆ چی زانستێکت هەیە؟ مانای تۆ هەر هیچ زانستێک کە لەم سەر گۆی زەویە بەکار دێت بۆ دنیا یان بۆ قیامەت بۆ ژیان یان بۆ کاسبی بۆ ڕاوە دینار و بۆ مەعیشەت و بۆ کەسەکان تۆ نەتوانی ئەم زانستە وەرگری بۆیە دەستت خۆش بێت بوونی ئامانج بەڕاستی دەتێنێتەوە بۆ سەر وەرگرتنی زانست و زانیاری و دەتوانێت بەرەو سەرکەوتنت بەرێت. کێی دکتۆر ترمان ئەگەر. ئەمەوێت تێبینیەک بەم لەسەر ئامانج تا تۆ خۆت نەتناسی ناتوانی ئامانجێکیشی هەبێت ئەبێ سەرەتا خۆمان بناسین ئینجا ئامانجێکمان هەبێت چونکە هەموو ئامانجێک کۆتایەکەی سەرکەوتن نییە ئەبێ خۆت بناسی تاوەکو ئامانجێک هەبێت ئەو کات سەرکەوتووە بیت. جوان تێبینیەکی جوانە بە خۆناسین خۆت هەڵەسەنگێنی بایی چەنی وازانی تۆ بۆ چی شوێنێ باشی بۆ چی شوێنێ گونجاوی چی کار و ئیشێک و پیشەیەک بە تۆ دەکرێت دەتوانی هێواش هێواش زانست وەرگری کێی تر ئەگەر لەو سەرەتا بەڕێزان فەرموو. سڵاو دکتۆر زۆر سپاس دەکەم بۆ ئەو قسە جوانانەت من ئەمەوێت دوو خاڵ لەسەر لاوە ئەوەی کە خەڵک خوێندکار بێزار بوو لە خوێندن و بێتاقەت بووە لێی من بۆ دوو خاڵی گێڕمەوە یەکەم ئەوەی قورسکردنی خوێندن لەسەر قوتابی کاتێک کە قوتابی بابەتەکانی لەسەر قورسە کرێ بۆ نمونە ئەرکێکی زۆر زۆری لە زیاد لە حەدی پێ ئەدرێ خوێندکار بێزارە بێت لەوەی کە ئەو هەموو ئەرکەی لەسەرە بۆیە وازەهێنێ لێی و هۆکاری دووەمیان دایک و باوکە دایک و باوک ئەوەنە ئەگە پێڵێ بڕۆ بخوێنە ئەبێت تۆ ببی بە فلانە شت ببی بە فلانە شت تۆ پێویستەکە ببی بۆ نمونە بە دکتۆر ئەندازیار بە بۆنەی ئەوە وانەیە ئامانجی نامێنێ و کە ئامانجیشی نەما بێزارە بێت لە خوێندن بە بۆنەی ئەمە وانەیە خوێندکارەکانمان بەرەو لاوازی ئەڕۆێنت و خوێندن لە وڵاتی ئێمەیا لاوازە بێت دەست خۆش. جوان کەواتە من لێمەوە لە وەڵامی ئەم کچە جوانەمەوە بەهێزی کەسایەتی زۆر گرنگە کچەکان مرۆڤ گەر خۆی بەهێز بێت بە نەبوونی دایک بە نەبوونی باوک دەتوانێت کەسێکی سەرکەوتوو بێت یعنی بۆ نمونە با من نمونەی دکتۆر مستەفا زەڵمیتان ببێن دکتۆر مستەفا زەڵمیە کەس بە دایکی ناناسی کەس باوکی ناناسی پرۆفیسۆر بوو و من زۆر جار لە بەرنامەکانە باسم کردووە تەسەور بکەن یعنی مەرسومی جمهوری هەبوو سەدام بەو دیکتاتۆری خۆیەوە بڕیارێکی دەرکردبوو کە ئەم پیاوە نابێت تەقاوت بکرێت ئەم پیاوە دەبێ هەر لە بواری خوێندن و لە بواری خوێندنی باڵا و لە بواری زانست و زانیاری بێ خەڵکی تەوێڵە و بیارەیە خەڵکی ئەو هەورامانەیە خەڵکی ناو شار و مەملەکەت نەبووە نەستەلەی ناو بازاڕ و شار و مەملەکەت و بۆ نمونە سلێمانی و هەولێر نەبووە گەر بڵێی وەڵایی لە عایلەیەکی زۆر خانەدان و لە عایلەیەکی زۆر VIP بووە لە زەمەنێکا ژیاوە مەکتەبی نمونەیی نەبووە مەکتەبی خاس نەبووە split و air condition و داتاشۆ نەبووە بەڵام بە چی بە متمانە بە بوونی بە خۆی نەیهێشت ئەم کاریگەریە دروست کە منیش لەگەڵتام زۆر جار دایک باوک خاڵ مام پورزا، خاڵۆزا، ئاو، هاوسێ، دراوسێ، کەسەکانی چواردەور ساردت دەکاتەوە، حەماسەتت بۆ نایەڵێ، بێتاقەت و ناڕەحەت دەکا. بەس ئەگەر خۆت بەهێز بی، خۆت بە قوەت بی، وەکو هەموو ئەو جەنابتان باستان کرد ئامانجێکی گەورەی هەبێت لە 2022 بیر لە 2030 بکاتەوە، بیر لە 2040 بکاتەوە، تەنها بەردەمی خۆی نەبینێ، چەند ساڵێکی تر ببینێ، بە دڵنیاییەوە زۆر باش و چاک و مەزبوت دەبێت، پێم وایە دەتوانێت بێتەوە سەر ڕاستە شەقامی زانست و دوانەکەوێ و لە کاروان دوانەکەوێ. کێی تر ئەگەر کۆمێنتێکی هەبێ فەرموو کچە جوانەکەم. سەرەتا سڵاو سوپاس بۆ قسەکانت و من تێبینیەکم هەبوو لەسەر قسەکانت کاتێک گەنج بێ ئامانجە کێشەکە لەوەیە نییە کە خۆی ئامانجی نییە بەڵکو کێشەکە لە خێزان یا دەوروبەر یا هاوڕێکان یا ئەو ژینگەیە کە تێیا پەروەردە کراوە هەر لە مناڵیەوە کاتێ گەنجەکە مناڵە هەر لە مناڵیەوە خەڵکی ئامانجی بۆ دانێ فێریان نەکردوە کە خۆی خاوەن ئامانجی خۆی بێ فێریان نەکردووە کە چۆن بتوانێ ئەو شتانە قبوڵ کا کە بەسەریا هێت فێریان نەکردووە کە ئامانجێک دانێ دوایی ئەنجامەکەشی چی بوو بتوانێ بەسەریا زاڵ بێ بۆ نمونە کاتێک دایک و باوک یا خەڵکی ئامانجێکی بۆ دانێن ئەڵێن ببە بە دکتۆر کاتێک کە گەنجەکە ئەبێ بە دکتۆر خوێندنیش تەواو ئەکا بەڵام سەرکەوتوو نابێ ئایا ئەمە هۆکاری چییە؟ هەنێ جار خێزانەکەی ئەڵێن ئەمە کێشەکە لە خۆیەتی ناڵێن ئێمە کاتێ مناڵ بۆ پرسمان پێ نەکردووە ئایا کامە شتە ڕاستەکەیە بۆ تۆ ڕاستە ئەوان ئەتوان شتە ڕاستەکانە بۆ دیاریکەن بەڵام پێویستە هەڵبژاردنێک بخەنە بەردەمت بۆ ئەوەی بتانی خۆت بەس خۆت بتانی بڕیاری هەڵبژاردنەکانی خۆت بی خۆت بتانی ژیانی خۆ دابینکەی ئایا ئەم دایک و باوکە تا سەر بۆ تەمێنێت تا سەر ئەم ژینگەیە ئاوا ئەمێنێ ئایا گۆڕانکاری بەسەرا نایە تا بتانی خۆ بڕیاری ژیانی خۆ بی کەواتە پێویستە خۆ حەز و خولیاکانی خۆ بدۆزیتەوە و ڕێگایەک بدۆزیتەوە بۆ ئەوەی ژیان کەی تەنانەت ئەگەر کۆمەڵگە و چواردەوریش بوونی نەبێت سپاس. جوان مداخلەیەکی جوان بوو دەستت خۆش بێ کێی تر هەیە ئەو کچە جوانە و مایکە بگاتە دەستی. سەرەتا بەخێربێن بۆ خوێندنگاکەمان. لە ڕوانگەی منەوە ئەتوانی سێ هۆکار لەناو چەند هۆکارە زۆرانەیان بڵێین. یەک لەوانە ئەوەیە کە زۆرینەی دایک و باوکان ئەوەنە تەرکیزیان لەسەر ڕوانگەی مادیەوە هەیە ئەوەنە تەرکیز ناکەن لەسەر ڕوانگەی مەعنەوی ئەوەنە تەرکیز دەکەن لەسەر ئەو شتێک کە بۆ خوێندنگاکەیان ناردووە ئەوەنە تەرکیز دەکەن لەسەر ئەوەی کە پارەیان بۆ خەرج کردووی لە ژوورێکی فێنکا دانیشتوون ئەوەنە تەرکیز ناکەن لەسەر ئەوەی کە تۆ هەست و سۆزت چییە تۆ ئەتەوێ لە ئامانجت چییە تۆ ئەتەوێ چی ببی لەلایەنی هەست و سۆزی خۆتەوە هۆکارێکی تریان ئەوەیە خێزان و دوای ئەوەش لە چوارچێوەی کۆمەڵگەیە ئێمە لەلایەن کۆمەڵگە و پەسانێکی زۆرمان خراوەتە سەر کە ڕێگەیەکیان بۆ دیاری کردوون ئەیانەوێ بەس بەسەر ئەو ڕێگەیە بڕین ئەیانەوێ بەرە ئەو ڕێگەیە بڕین ڕێگەیەکیان دیاری کردووە لە لای ئێمە وا ناسراوە کە دکتۆری سەرچاوی هەموو سەرکەوتنێک و هەموو شتێکە و دکتۆر بوون بە دکتۆر واتای ڕێز لە لای ئێمە بەڵام دەی وان نییە دەی ئەتوانی لە ڕێگەی چەنەها شتی ترەوە لە ڕێگەی لە ڕێگەی ترە و لە ڕێگەی هەست خولیاکانمانەوە حەز و خولیاکانمانەوە ئەتوانین ببین بە کەسێکی سەرکەوتوو ئێمە ئەتوانین ڕێگەی سەرکەوتنی خۆمان لەوا بدۆزینەوە کە ئێمە لە چیا باشین شەرت نییە ئێمە تەنها ئەوەی کە دکتۆری بێ ئەندازیاری بێ ئێمە ئەتوانین کە ببین بە وێنەکێشێکی وێنەکێشێکی دەست چەندەها کەسی دەستڕەنگینمان هەیە کە ئەتوان بنە وێنەکێش ئەتوانن بە ئەو دەستڕەنگینەی خۆیان شار بڕازێنەوە ئەتوان لەلایەن کە بە ناوێ شارە دەرکە وردە وردە بڵاو ئەبێت و وڵاتەکەمان ڕەنگ ڕازاوە ئەبێت کەواتە مەشەر نییە کە ئەو ڕێگەی بۆمان دیاری کراوە تەنها لەوە بڕۆین و تەنها بین بە دکتۆری بکەین بە سەرچاوی سەرکەونی خۆمان ئەمە و ئەونی کە پەستانمان خراوەتە سەر ئێمە خۆمان لەو ڕێگا لێوم بووە ئێمە ئەونی کە لەلایەن کەسانی ترەوە بۆمان دیاری ئەکرێ ئێمە کین و ئێمە هەست بە چی ئەکەین ئەوەنە لە ناسری ناو ناخی خۆمان ناکەین ئەوەنە سەیری ناو مێشک و دڵی خۆمان ناکەین ئێمە لەناو خۆمانە تێ نەگەیشتون کە ئەمانەوێ ببین بە چی لەناو ئێمە خۆمان حەزمان لە چی حەز و خولەکانی خۆمان چیە بەهرەکانمان چیە ئێمە تەنها ئەوە ئێمەش سەرنج مەخصوص سەر ئەوەی کە خەڵکی ئێوە ئێمە بین بەچی خەڵکی ئێمە چۆن ئەبینێ سەرنجی لەناو خۆمانمان ون کردووە و خاڵێکی تریش ئەوەیە کە لەلایەنی حکومەتەوە ئێمە چەنەها خوێندکار و چەنەها کەسی زیرەکمان هەیە چەنەها کەسی بلیمەتمان هەیە کە ئەگەر باری ئابووری باش بێ ئەتوانێت گۆڕانکاری زۆر لە کۆمەڵگەکەی ڕووبا ئەتوانێت لە لە کۆمەڵگەکەی خۆی بگۆڕێ وردە وردە بەرەو جیهان گۆڕان گۆڕینیش بڕوا بەڵام ئێمە کە چەنەها کەسمان هەیە کە ئەوە بلیمەتن بەڵام لایەنی ئابووریان خراپە و ئەمە بۆتە سەرچاوەی کە چۆن ئەڵێ بۆ بە شتێکی ناتەواو لە کۆمەڵگایە دەست خۆش کەواتە بە کورت و مختصر هەمووتان ئەتانەوێت بڵێن کە ئێمە خۆمان دەبێت ڕاستە شەقامەکە بۆ خۆمان دروستکەین ئێمە دەبێت خۆمان ڕێگاکە بۆ خۆمان بڕێژین ئێمە دەبێت خۆمان بەرپێی خۆمان ڕووناک بکەینەوە ئێمە دەبێت خۆمان ئامانجی دوور و نزیکی خۆمان دیاریکەین نەک خەڵکێ بمان خاتە سەرەو خەتە ئێمە دەبێت خۆمان بڕیارەکانی خۆمان بدەین کە زۆر گرنگ و مویمە یەکێ لە کێشە گەورەکانی قوتابی ئەوەیە کە خەڵک بڕیارت بۆ دەدا سۆشیال میدیا تەلەڤیزۆن، سەتەلایت، هونەرمەندێک، ڕاگەیاندنکارێک، کەسێکی تر بڕیارەکانت بۆ دەدا و تۆش تەنفیزی دەکەیت. دەبێ خۆمان بڕیاری ژیانی خۆمان بدەین. بڕیارێک، قوتابیەک دەڵێ با خۆمان بهێڵین تۆش خۆت دێت. قوتابیەک دەڵێ با بچینە سناعە و تیجارە تۆش دوای ئەو دەکەی. قوتابیەک دەڵێ با بچینە ئەدەبی تۆش بڕیار وەکو ئەو بڕیارە دەی کە ڕەنگە وا نەبی. قوتابیەک ئەڵێ من دەچمە زانستی ئەڵێ وەڵا منیش لە خۆشەویستی تۆیا چمە زانستی. قوتابیەک ئەڵێ وەڵا من دەچمە بۆ نمونە مەسەن فڵان بەش منیش بە خۆشەویستیەوە. کەواتە ئەگەر بڕیارەکان بۆ خۆمان بگەڕێتەوە، ئەگەر ئیرادە بەهێزەکە بۆ خۆمان بگەڕێتەوە، ئەگەر عەزم و جەزمە گەورەکە بۆ خۆمان بگەڕێتەوە، من بە دڵنیایەوە دەڵێم تۆ دەتوانی زۆر بە جوانی و مەزبوتی ڕێگاکەی خۆت بنەخشێنی و داهاتوویەک بۆ خۆت دروست کەی. دەست خۆش. کێی تر گەر شتێکی هەبێ بابەتێک فەرموو. دکتۆر من پرسیارێکم هەبوو لە سەرەتا وت هەرچەنە خوێندگەکەش باش بێت نمونەیی بێت شوێنەکە فێنک بێت یان دارتاش و مامۆستاکان هەمویان باش بن هێشتا خوێندکار حەزی لە خوێندن نابێت و لە خاڵێکی تریشا وت کە خوێندگەکان هەن لە کاتی ئێوارانە لایت بەکارێنن بۆی بخوێنن بەڕای من تەلبە ئەگەر مەبەستی خوێندن بێت لە هەر شوێنێک بێت توانای خوێندنی هەیە پرسیارەکەی من لەوەیە مەبەست چی بوو لەو دوو جیاوازیە؟ خۆی مەسەلەی قوتابی بۆ مەعلوماتی جەنابتان بیرکردنەوەکانی دەورە بینێت، حەزەکانی دەورە بینێت، خولیاکانی دەورە بینێت، ئەستێرەکان کە لە مێشک و دڵ و دەروونیا دەورە بینێت و ئەو خاڵانەی کە دەیخاتە مێشک و دڵ و دەروونی خۆی دەورە بینێت. ئەگەر قوتابییەک بڕیارێکی تەندروستی نەبێ بۆ خۆی، ئەگەر حەز و خولیایەکی گرنگ و موهیمی نەبێ بۆ خۆی، ئەگەر کۆمەڵێ ئەستێرەی زۆر جوان و مەزبووتی نەخستبێتە مێشکی خۆی کە بیەوێ تەقلیدی ئەوان کا، copy paste ی ئەوان بکا و بە ڕێچکەی ئەوانا بچێت ئەوە بۆ خۆی ئینا. ئەگەر نەفەرێک دوور و مەودا و نزیک مەودا ئامانجێکی گەورە و حەز و خولیایەکی نەبێت بۆی پێی بگا بەو حەز و خولیانەی، ئەگەر نەفەرێک بۆ نمونە پلانێک و پرۆگرامێکی نەبێت با دایک و باوکێکی مامۆستای زانکۆی هەبێ، با لە قوتابخانەیەکی زۆر نمونەیی international ی نازانم چی نێودەوڵەتی بێ، با ژینکەیەکی بۆ فەراهەم کەی بەردەوام split و کارەبا و تەرتیبات و مەزبوت، دەشێت ئەوەی تەنیشتی بەرزترین نمرە هێنێت ئەم بە هەزار حاڵیش داخڵ نابێت یان دەرەجە نایەنێ. کەواتە هەموو ئەمانە دێتەوە سەر مرۆڤەکان. تۆ دیقەت بدەن قیامەت کەوتۆتە سەر مرۆڤەکە خۆی، دنیا کەوتۆتە سەر مرۆڤەکە خۆی، سەرکەوتنی مرۆڤەکان کەوتۆتە سەر مرۆڤەکە خۆی، بەدەستهێنانی نمرەکان و شەهادە و بڕوانامەکە کەوتۆتە سەر مرۆڤەکە خۆی. بۆیە بۆ وەڵامی جەنابت ئەوەیە کە ئەم فەرق و جیاوازیە بۆ هەیە بۆچی لە تەلەبەیەکەوە بۆ تەلەبەیەک هەر سەرەکەی لە هەمان ژینگەیە جاری وایە کچ و کوڕێک ئێمە گونجاوە جاری وایە دایک و باوکێک کچ و کوڕێکیان هێناوە بۆ قوتابخانەکەمان سبحان اللە کچەکە ماشاءاللە علی بلیمەتە زۆر باشە مەزبوتە ئاوات و ئامانجەکانی بەگەت دەست گەشتووە گەنجەکەش لاتە لاتە بە دە جار دانیشتن لەگەڵیا بە دە جار ڕاوێژکردن ئیستش ناخوێنێ و ناخوێنێ نە ئەوەتا لە کار و کاسبیا بخوێن هەوڵ بدە یعنی هەمان هەمان گەنج ئیستش لەبیرمە باوکی ڵێ کاک تۆر وتم کوڕم واز لە خوێندن بێنە دەوەرە مارکێتەکەم بۆ بەڕێوەبەرەڵ مارکێتەکەشی بۆ بەڕێوە نابرێ چوار ڕۆژ ڕۆشتووە چوار ڕۆژ ناڕۆ کەواتە خەڵکێ بۆ خۆی فاشلە لەگەڵ ڕێزما بۆ خۆی سەرکەوتوو نییە لە ژیانا، بۆ خۆی حەز و خولیای نییە. ئینجا ئەم جۆرە گەنجە یان دوایی بە کۆیلەی حیزبێک دەبێت، یان بە کۆیلەی چ بە شتێک دەبێت، یان ئەبێ بە دەرگاکەرەوەی مەسوولێک، یان لەگەڵ ڕێزما ئەبێ بە بە جێگری فڵانێک فیسارێت کە ئەوە ڕەنگە نەتوانێت سەرکەوتوو بێت. سوپاس بۆ پرسیارەکەت. بۆیە ئەزیزانی خۆم، بینەری بەڕێزم بەرەو کۆتایی بەرنامەکەم دەچم، دەڵێم زانست و زانیاری ڕۆژ بە ڕۆژ بەرەو دوا دەچێت، بە داخەوە لە وڵاتی خۆمانا. ئەگەر بێت و مرۆڤەکان خۆیان باش و چاک و مەزبوت نەبن و حەز و خولیا دروست نەکەین بە هەموومانەوە مامۆستای ئاینی حەز و خولیا لە خەڵکا دروست کا ڕاگەیاندن حەز و خولیا دروست کا تەلەڤیزۆن سەتەلایت پەرلەمان زانکۆ پەیمانگا مامۆستای زانکۆ پرۆفیسۆر بە هەموومانەوە دەبێ حەز و خولیایەک بۆ ئەو گەنجانە بگێڕینەوە ئەگەر نا گەنجێک حەز و خولیای نەبێ لە social media و لە ئەنتەرنێت و لە تیکتۆک و لەوانەیە خۆی دەبینێتەوە مە یەکەم دووەم شێوازی مامەڵەکردنی دایک و باوک لەگەڵ قوتابیە زۆر گرنگ و مویمە، ئێمە تەنها وا نەزانین قوتابی تەنها و تەنها وەکو بەڕێزێک باسی کرد قوتابی تەنها بۆ دەرەجە هێنان بێت وا دەرەجەی نەهێنا وا نەیتوانی نەوەت و سەد بێنێ تەواو یانی ئەم مناڵە نەتوانێ سەرکەوتوو بێ زانست یانی تەنها و تەنها لە سەروو نەوەتەوە بێ ئەگەر طوبی نەهێنا هەندەسەی نەهێنا مانای وایە زانست زەڕبی سفرە مانای وایە زانست پێویستی بەوە نییە مانای وایە گوناحە پارەی تیا سەرف کەین نە ئەمە هەڵەیەکی زۆر گەورەیە کە دەبێ بەڕاستی ئەم بیرکردنەوە بگۆڕێت لەلایەکەوە حکوومەت لەلایەکەوە خێزان لەلایەکەوە خانەوادە لەلایەکەوە هەموو موسسە پەروەردانی کە دەبێ ئیشی لەسەر بکەین بەمە دەتوانین سوکناییەک قورساییەک وەکو ئەڵێت هەیبەتێک بۆ زانست و زانیاری بگەڕێنەوە بۆ قوتابخانەکانمان بۆ پەروەردەکانمان بۆ هەموو ئەو دامەزراوە پەروەردانی کە هەمانە لە کوردستان ئەم بەرنامەیەش ڕێگایەکە بە ئومێدەکەم ڕێگایەکمان خۆش کردبێت کەم تا زۆر کاریگەریەکمان دروست کردبێت و لە داهاتووە زیاتر لەمسەر ئەم بەرنامانە ئیشی لەسەر بکرێت بۆیە دووبارە سوپاس بۆ کەناڵی دیمەن سوپاس بۆ ئامادەبوونی جەنابتان بۆ ئەم فێرخوازە بەڕێزانەی ئامادەی لیدەرسی ناحکومی سوپاس بۆ میوانداری ئامادەی لیدەرسی ناحکومی تا بەرنامەیەکی تری ماڵی بەختیار بە خواتان دەسپێرم خواتان لەگەڵ.